پەروەردەکردنی زمانی دایک پێویستە لەلایەن دایک و باوکەوە پەروەردە بکرێن، دواتر لەلایەن مامۆستاکانەوە لەلایەن پەروەردەوە پەروەردەی زمانی دایک بکرێن. هیوادارم زمانی دایک لە یاد نەکرێن. طبعا زمانی کوردی دەوڵەمەندترین زمانە لە ئاستی دنیادا، بەڵام بەداخەوە خۆمان پەرە بەو زمانە نادەین و زمانی خۆمان زۆر بە کەمەزانین. من وەکو گەنجێکی خانەقینی حەزکەمەوە زوان خانەقینی قسە بکەم، بە زاراوەی کەڵبەری لەگەڵتانە قسە بکەم. ئەبێت ئەو زوانە هەر زوانێک هەر زاراوەیەک بپارێزین. زوان پاراستن خاک پاراستنە بۆ گەنجانی داهاتوو، بۆ مناڵی خۆمان، بۆ ئایندەی خۆمان. بە ژێرەی مێژوو زمانی کوردی چەند لهجەیەک و دیالێکتێکی جیاوازی وەکو دیالێکتەکانی کرمانجی خوار و کرمانجی ژوورو پێویستە ئەم دیالێکتانە کۆ بکرێتەوە لە قالبێکی ڕێزمانیدا بۆ ئەوەی بتوانین نەوەکانی داهاتوومان سە ئەو زمانەوە سە ئەو ڕێزمانە بەردەوام بن و بوونی خۆمان بسەرمێنین وەکو کورد.